بەڵێ خسرە و خالی زێباری زۆر سپاس دەکەم بۆ دەرفەتەی بێمەدا و بەخێراتن دەکەم بۆ بەشی کوردی دەنجی ئەمریکا. زۆر سپاس منی شەروە زۆر سپاس نەکەین کە دەرفەتان دائمە بۆ ئەوەی بینە سودیۆ ئێوە لەگەل دەنگی ئەمریکا بەشی کوردی مقابلە بکە. بەڵێ جەنابت وەک فەرماندەی سوپای شەش لە فەرماندەهی دۆک دەکرێت وێنایەکی وەزیەتی ئێستای شەر بکەی بۆ خۆتان دەزانن کە کوردەکان لە بەروی پێشووی شەر بوونە بە دژی داش وەزاکە ئێستا چۆنە؟ تەبیعی وەزعەکە ئێستا لە بەتەواوەتی لە ژێر کنترۆلی ئێمەدە وەکو هێزی پێشمەرگە هیچ حرەکەیەکیان پێناکرێت. لە لای عێراق جشی عێراقەوە ئەوان پێشرەویان هەیە جار کەڕوفەڕە جار ئەوان شوێن دەگرن جار عسکری عێراقی شوێن دەگریت ئەوە. بەڵام عموومەن بڕەنگێکی گشتی داعش زعیف بیە وەکی جۆرە نەما زۆر زعیف بیە. هۆیەکەی بۆچی دەگەڕێنیەوە جەناب؟ وڵا زۆر هو هەیە هۆیەکە یەکەم ئەو چەک و تەقەمەنیۆنای کە لەدەست ئەوان بوو زۆر بەیان لە لایەن هێزەکانی هاوپەیمانانە تێکشکێنراون. دیسان پێشمەرگە زۆربەی شوینانەی کە ئەوان گرت بوون لێیان سندوتەوە ئامادەکاری باش کراوە بۆ ئەوەی ئەوان نەتوانن جوڵە بکەن و پێشڕەوی بکەن لە لای کوردستان. بە شێوەی پێوی زیانی ئایا تەک بە هێزی پێشمەرگەی کوردستان دەگات یانە؟ مەبەستشمەوەیەکە لەلایەن وڵاتانی ترەوە هەروەها هێندە چەند ڕاستەوخۆ چەکیان داوتە بە کوردەکان، بەڵام مەبەستی ئەو پرسیارم بەغدایە، ئایا لەو بوارەوە ڕازینە یان نا؟ بە شێوەیەکی گشتی دەوان سپاسی هەموو هێزە هاوپەیمانەکان دەکەین کە زۆر هاوکاری ئێمەیاندا، بەڵام کە بلی وەکو پێویست وەکو پێویست نییە چەکەکە زۆر پێویستی زیاترمان هەیە چونکە خۆت دەزانی ئێمە کورد لە ژینگەیەکدا دەژین کە دەور و پشتی ئێمە زۆر بەیان ئەو وڵاتانەن کە باوەری تەواویان بە دیموکراسیەت نییە بە مافی مرۆڤە نییە بۆیە گروپی تونتڕەو لەناو ئەو ژینگەیەدا بە ئاسانی پەروەردە دەکرێن. ئەنی بۆیە بۆ پشتی داعشیش ئێمە پێویستیمان بە چەک هەیە کە چەکی باشترمان بدەنێ چونکە تاکە هێزە کە بتوانیت وەکو پێویست ڕوبەڕووی هێزە تونڕەوەکان یان تیرۆریستەکان ببێتەوە. بەغداش وەکو پێویست هەر بڵێم هاوکاری ئێمە نەکردووە لە ڕووی چەکەوە کە دەبووە بکردە ئەمە نەکردە. بەڵام هاوپەیمانان بە سوپاسەوە هەم وەکو پشتوانی ئاسمانی دەورێکی زۆر باشیان هەیە، هەم وەکو چەکیش هەندێک چەکیان دەوتە ئێمە، بەڵام وەکو پێویست نییە. بەڵێ پێویستی زیاترمان پێیە. بەڕێ زێباری خۆتان دەزانن کە وڵاتی یەکگرتوەکانی ئەمریکا ژمارەیەک هێزی تایبەتی لەوێ پرۆگرامێک بەڕێوە دەبن بۆ ڕاهێنان و بۆ ڕاهێنان هێزەکانی پێشمەرگە و هەروەها هێزی عێراقیش. ئایامە کاریگەری خۆی هەیە یان نا؟ ئەکید کاریگەری هەیە چونکە بەتایبەتی من هێزی پێشمەرگە دەڵێم. پێشمەرگە ئەمڕۆ تقریبان شەڕی نەوشار دەکەن کۆڵان بە کۆڵان، ئێمەش فێری ئەو شەڕان نینە. بۆیە ڕاهینانی پێشمەرگە لەسەر شەڕی نەوشار و کۆڵان بە کۆڵان ئەوە زۆر زۆر زۆرۆریە. کاریگەریش دەبێت ئینشاءاللە بۆ ئایەندە و بۆ ئێستاش. بەڵام ئایا بەسە یان نا؟ یانی یا وڵات چاوەڕێ دەکەن یا چاوەڕوانتان چی چاوەڕوان چی دیکە لە وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا دەکەن؟ وەڵای چاوەڕوانی زیاتر دەکەن چونکە کەم کەمە تەدریبیان پێدەکرێت، ڕاهینانیان پێدەکرێت. ئێمە پێویستی بە بنکەی فراوانتر هەیە زیاتر بنکە بکەنەوە، بنکەی مەشق کردن، هەروەها چەک و تەقەمەنیش. بەڵێ یەکێک لە گرفتەکانی کە هێزی پێشمەرگە هەی بووەوە بووە داعش کە ئەو شوێنانەی کە ڕەپاڵ دەندرێن زۆر مین ڕێژ دەکەن، یعنی لە هەموو شوێنێ لەو بەو هۆیەوە ژمارەی زۆر پێشمەرگە جانیان لەدەستداوە. ئەو گرفتە بە شێوەیە کەڵسوکەوتی دەگەڵ کراوە؟ ئایا چارەسەر کراوە؟ لەبین چوە وەک خۆیە چۆنە؟
والله بداخوا زور باي هر زوري شهيدة كان من وك جناب إشارت بيدا هي تينتيو ألغام أوانا كوان خيان شده كان تا استش وك بلين دزگاي بو پوچل کرنوي ام مينانا وكو بيويز با پشمرگا نگشتوا دوای سرکی ایمه لحو پیمانان اوه که ام کرستانه بو من دابیم بکن چون که حقیقت هر شوینه که اوان دستیان به سر دا گرته و یکم جار دورو بری خوی هموی من رجده کن چون به دها شواز خانی تینتی دکن رگا تینتی دکن با اوه آلیات نگهن اوان همو بکار دینن بایا پیوستی من حقیقت با آمیرانه من هیا بله اما یک اگل گرفته کن بو اما یک اگل در روی یعنی هموش نبینی وکو زنابت که دیبینی وکو فرمانده چی هزی پیج مرگه چه گرفتی دی کتان هی یعنی دعوه چه دعوه هزی پیج مرگه چه دعوه کار چی دی که هی والله و گوتم دعوه کاری من زوره چونکه کاتی داعش هات حقات داعش هات چکی دو دولتی گوره کوت دستی ایمش وکو پیشمرگه خود دزانی چکی که کون تقلیدی من به دست بو اوان سلاح امریکی همه رو در بابای امریکی کوتو تا دستی بویا بو اوی ارهاب نمینیتن چونکه ایمه و تصور دکین فعلا نشوایا لجیات همو جهان شر دکین بویا دبی زیاتر هاوکاری ما هم بکن لروی چک و لروی چکی قرص و بطایبتی چکی قرص دوربینی شو آمیری هلگردنوی مین یک کشف کردنی مین چکی دجا تانکی دجا تانک بر او سواره تانک بر او نمان همو بیسته یعنی او پیمای او شده که بو جیش که نظامی یا او دولتانی به حیث لازمه بو پیشمرگش بیسته بله آیا ایوه به نزدیکی ساله که جنابت به تایبتی لمیدان شرن آیا خودتان راهی نه او لگل تاکتیک کانی داعش یعنی لیان شهر زبونه زورش بدایتی گرفت من هبو هم گرفتی تکتیکی شر من هبو چونکه خود دزانی زوربه پیشمرگه کمان پیشمرگه شاخن شر شاخیان کردو ها بلام استا زور راهاتو اینه نتوانن بستک بینه پیش چونکه هم وکو استا ایمه موضوع دفاعی من زور با قوت سنگری با قوت من درست کردو ها نتوانن بینه پیش هم سلاحی باشش من بدسته اون لوازن زور یعنی او شنانه که ایم پیشمرگه لجه گیر بونه نتوانن بینه پیشه برای زیباری جنابت باسی اوت کرد که پرسیاری اوم لجنابت کرد که چون خودتان راهی نه و لگل تاکتیک کانی داشت جنابت دکری باسی اوب که لسر تا به تایبتی شرشی تازه بو نوی بو باسی او روزانه بکی والا بداخوه یعنی بدایه تا شر مدگل داشته دا هندک شون من یعنی لدز دا اوش لبر دو سه هو یک بو یکم یان چک و پیویس بون بدست نبو دوام رانا هاد بون لگل شر دش چونکه پیش مرگی کردستان همو زور به خلکی شاخ و شر شاخ یان کردو تا بلام دواتر که راه هاتینو تا یعنی هاو پیمانان وکو پیویست هاو کاری آسمانی بومان کرد دیسان بجداری جناب سرو که فرمانده هیز چکدار کانی پیشمرگه بجداری جنابیان راست و خو لجبه کان کاریگری زوری هبی و بو اگه هوی اوی که سرکوتن بینین یعنی راست پاشک شمان کرد شکست مان خورد بلام لهش دنیا اک پیمایا نبوه جیشک بشکت یعنی سحب بیت انسحاب بکت بشکتن
لە فترەیەکی زۆر کەمدا سەیتەرە بکەتەوە بتوانیت ئەو شوێنانەی کە داعش گرتوەتی زۆربەی هەر زۆریان لە دەستیان دەربهێنیتەوە، ئەمەش هەموو دەگەڕێتەوە بۆ دەوری جەنۆبی سەرۆک کە ڕاستەوخۆ بەشدار بوو لە هێرشەکان و پلان دەدانان بۆ هەر هێرشێک، یعنی خۆی سەرپەرشتی هێرشەکان دەکرد. ئەوە سەبەبی ڕئیسی بوو کە سەرکەوتنی زۆر بە هێزمان بەدەست ئێنا. ئەو ناوچەی کە پێویست بوو بگیرینەوە هەموومان گرتەوە کە مادەی سەد و چلە، هەندە شوێن زیادە تریشمان گرتووە، بەڵام شوێنی ئستراتیژین پێویست بوو کە بگیری. پێم خۆش بە پرسیارێک سەبارەت بە سوپای عێراق لە جەنابت بکەم. سوپای عێراق چۆن دەبینن؟ ئایا دەبی لە سەر وەکو دەڵن ڕابهێنرێنەوە لە هێندێک شوێنان دەبینین وریان شکاوە و چەکێکی زۆر قورسیشان بەجێهێشتووە بۆ داعشوە ئەوانە، ئەمە یعنی جەنابت چۆن وەکو فەرماندەیەک چۆن ئەم سوپایە دەبینی؟ یعنی هۆیەکەی بۆچیە؟ بۆچی دەگەڕێنەوە کە زۆر زاران دەبینین دەڵێن فلانە شوێنیان چۆل کردووە و چەکیان زۆر بەجێهێشتووە ئەوانە؟ وەڵاهی من پێم وایە عێراق سوپای نییە. ئەگەر سوپای هەبە حەجدی شەعبینە نەدەهێنە. سوپایەکی منەظەمیان نییە کە بتوانن بەرگری لە شارەکانیان بکەن. عێراق پێویستی بە بنیاتنانەوەی سەر لە نوێ سوپایەکی ڕێکوپێکیان منەظەمە کە تەجهیز بکرێتەوە. ئەوان نەبیتن لەبەرەوەیم لەگوترێتکە لەبەرەوەی حەجدی شەعبیش هەیە، چونچی ئەوانە شەڕ دەکەن، یعنی چونچی لەس ئەساسی خۆبەخشیە شەڕەکە دەکەن. فعلەن وایە. ئەگەر پێم وایە ئەگەر جێشیان هەبە، ئەگەر عسکەریان هەبە، پێویست نەدەکرد حەجدی شەعبی بینن، چونکە ئەگەر عسکەر هەبێت، عسکەر بە شێوەیەکی منەظەم نیظامی شەڕ دەکەن. مشکلەی سونیەکان ئەوە، یعنی عێراق جێشی نییە کە دەبووە هەبووە مەسەلەن حەلی پێم بەڕای خۆم دەبێ هەر پارێزگایەک عسکەری خۆی هەبێ، تو بچی بڕۆی مەسەلەن شیعە بینی لە جنوب پارێزگاری لە میسر بکەتن، ئەوە ناکرێتن. مشکلەی هەر ئەساسیش ئەوە بوو کە جێشی شەڕی نەکرد، چونکە ببوو جێشێکی تایفی ئێستاش تایفی هە. بەڵێ، زۆر زۆر سپاسی جەنابت دەکەم. زۆر سپاس.